خۆشەویست، هیوادارم باش و تەندروست بن. خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمە لاتان. لەم ڤیدیۆیە هەوڵ دەدەم سێ زنجیرەتان بۆ پێشنیار بکەم کە بەو ماوەیە بینەری بووم. سێ زنجیرە کە بە مانای کەلیمە شایەنی بینینە. سێ زنجیرەی جیاواز و جیاواز لە زنجیرە تەقلیدییەکانی تر کە زۆربەی بابەتەکان لە لامان ئاشنانە. سێ زنجیرەی جیاواز و بەچێژ. دواهەمینیان سێیەمین زنجیرەکە باسی دەکەم، تازەترین زنجیرە ئیسپانیە کە ئێستا لە نێتفلێکس بەردەستە. جا با بچینە زنجیرە یەکەم. زنجیرە یەکەم The Eternaut کە زنجیرەیەکی ئەرجەنتینیە و لەو ماوانەی دواییدا trend بوو لە سۆشیال میدیاکان و بەتایبەت لە تۆڕی نێتفلێکس کە بەردەست بوو. چاوێکی زۆر زۆر و بینەرێکی یەکجار زۆری هەبوو، چونکە بەڕاستی زنجیرێکی چێژبەخش و سەرنجڕاکێشە. با بیر بکەینەوە لە هاویندا شەوی هەینی و کۆمەڵێک هاوڕێ وەک پیشەی هەمیشەیان کە شەوی هەینی کە شەوی ئیسراحەتیان کۆ دەبنەوە لە ماڵی یەکێک لە هاوڕێکانیان. بۆ ئەم جارەش لە ماڵی یەکێک لە هاوڕێکان کۆ دەبنەوە، بەڵام جیاواز لە هەینیەکانی تر ئەم جارە دەبینین لە پڕێکدا کارەبا نامێنێت و بەفرێکی یەکجار زۆریش دەبارێت. بەڵام لەو دوو حاڵەتە سەیرتر لە ناوەڕاستی هاوین کارەبا دەبڕێت و کارەبای تەواوی شارەکە دەبڕێت و بەفرێکی یەکجار زۆر دەبارێت. بەڵام جیاواز لەوە دەبین کاتێک لە پەنجەرەکان سەیری دەرەوە دەکەن و ئەو خەڵکە دەبینن کە لەسەر شەقامەکان ڕاوەستاون و ڕاستەوخۆ دەکەون و دەمرن بەبێ ئەوەی هیچ شتێک بتوانن بیکەن، ڕاستەخۆ کە بەفرەکەیان پێ دەکەوێت دەمرن. دواتر تێدەگەن کە بەڵێ بەفرەکە ڤایرۆساویە. کە تێدەگەن بەفرەکە ڤایرۆساویە دەکەونە ئەو کۆمەڵە هاوڕێیە دەکەونە حاڵەتێکی دەروونی خراپەوە، بارودۆخێکی سەخت و قەلەقێکی زۆرەوە. پرسیار دەکەن چۆن ڕزگار بین، چۆن بچینە دەرەوە، چۆن بگەینە خێزانەکانمان، چۆن بگەینە خۆشەویستەکانمان. جا ئەو کۆمەڵە هاوڕێیە دەبێ هەموو هەوڵێک بدەن بۆ ئەوەی دەرباز بن و زیندوو بمێننەوە و لە هەمووشی گرینگتر ڕێگاچارەیەک بدۆزنەوە بچنە دەرەوە و بەبێ ئەوەی بەفرەکە کاریگەری هەبێت لەسەریان، چونکە بەفرەکە ڤایرۆساویە و بە هەر جۆرێک پێت بکەوێت ڕاستەخۆ دەمری بەبێ ئەوەی بتوانی هیچ شتێک بکەیت. جا پرسیارە گرینگەکە ئەوەیە ئایا ئەو بەفرەی کە دەبارێت ڤایرۆساویە هۆکارەکەی سروشتیە یاخود هۆکارەکەی کەسانێکن، کەسانی دەوڵەمەند بن، کەسانی خراپەکار بن، یاخود کەسانی سیاسی بن کە هۆکاری ئەوەنە بەفرەکە پیس بووبێت و ببێتە هۆی مردنی خەڵکی ئەو شارە. جا خۆی هەتا ئێستا گومانەکان وانە و ئەو شتێک کە لەسەر زنجیرەکە دەیزانین کە لە سێ بەش پێکهاتووە و بەشی یەکەمی تەنیا شەش ئاڵقەیە و بەشی دووەمیشی لە ڕێگایە. rating ی بەلای من 8.5 کە بەڕاستی یەکێکە لەو زنجیرانەی کە شایەنی سەیرکردنە. زنجیرەی دووەم کە بۆتانی پێشنیار دەکەم زنجیرەی 22 11 63 ە کە بە مانای 22 11ی ساڵی 1963. بیرکەوە ئەمەریکیەک بیەوێت گەشتی کات بکات. بۆچی؟ بۆ ئەوەی ڕێگری بکات لەو ڕووداوەی کە بووە هۆکاری مردنی سەرۆکی ئەمریکا جۆن ئێف کەنەدی. مامۆستایەکی زمانی ئینگلیزی بە ناوی جێک ئیپینگ کە ئەکتەری زۆر زۆر خۆشەویست جەیمس فرانکۆ ڕۆڵەکەی دەبینێت کە یەکێکە لە ئەکتەرە زۆر زۆر باشەکانی سینەمای هۆلیود، دەرفەتێکی بۆ ڕێک دەکەوێت بۆ گەشتکردن و گەڕانەوە بە کاتدا بۆ کەینێ بۆ ساڵی 1963، ئەو ساڵێک کە بۆ هۆکار ڕووداوێک تێدا ڕوویدا بۆ هۆکاری کوژرانی سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە ناوی جۆن ئێف کەنەدی. جا جەیمس بیر دەکاتەوە و دەیەوێت بزانێت ئەگەر لەو کاتەدا سەرۆکی ئەمریکا جۆن کەنەدی نەمردبا، زیندوو بایە، ئەمریکا باشتر دەبوو یاخود خراپتر دەبوو و بار و دۆخی ئەمریکییەکان بەرەو باشتر دەچوو یاخود بەرەو خراپتر دەچوو. جا بۆ ئەوەی بگاتە وەڵامی ئەو پرسیارەی کە لەناو مێشکی هاتوچۆ دەکات، دەبێت ئەو دەرفەتە لەدەست نەدات و بە کاتدا گەشت بکات بۆ ڕابردوو بۆ ڕاگرتنی ئەو ڕووداوە. جا پرسیارە گرینگەکە ئەوەیە کاتێک جەیک ئیپینگ دەگەڕێتەوە بۆ ڕابردوو تەنیا ئەو ڕووداوە سەرقاڵی دەکات یاخود ڕووداوی تر دێنە ناو ژیانی و گیرۆدەی دەکەن؟ جا پرسیارە گرینگەکە ئەوەیە ئەگەر یەکێک بیەوێت گەشتی. کات بکات و بگەڕێتەوە ڕابردوو و بیەوێت شتێک بگۆڕێت چی بەسەر داهاتوویدا دێت. تۆ ئەگەر بتەوێت بگەڕێیتەوە ڕابردوو شتێک بگۆڕی، ڕووداوێک بگۆڕی، دەبێتە هۆی گۆڕانکاری لە شتێکی تر لە داهاتوودا. جا چونکە ئەگەر بتەوێت شەڕ بکەی لەگەڵ ڕابردوو، دڵنیابە ڕابردوو ئاسان دەستەمۆ نابێت و وە ڕووبەڕووت دەبێتەوە. جا ئایا جەیک کاتێک دەگەڕێتەوە ڕابردوو گەشتی کات دەکات سەرکەوتوو دەبێت لەو ئامانجەی هەیەتی یاخود نا؟ پێشنیار دەکەم سەیری ئەو زنجیرەیە بکەن کە زنجیرەیەکی limited series ە کە بە واتای ئەوەی یەک بەشە و لە هەشت episode پێکهاتووە. زنجیرەیەکی ناوازە، چیرۆکەکی سەرنجڕاکێش وا دوور و درێژیش نییە زۆر لە کاتتان بگرێت، بەڕاستی پەشیمان نابنەوە ئەگەر بینەری ئەو زنجیرەیە ناوازە بن. rating ی من بۆ ئەو زنجیرەیە 8.7 لە 10. بەڕاستی زنجیرەیەکی جیاواز و سەرنج ڕاکێشە و شایانی بینینە. وە زنجیرەی سێیەم کە بۆتانی پێشنیار دەکەم تازەترین زنجیرەی ئیسپانیە کە لە نێتفلێکس بەردەستە و trend ە لە social media ئەویش A Widow's Game کە بە مانای یاری بێوەژنەکان دێتن ناوەکەی تۆزێک جوان نییە بەڵام ئیتر ئەو ناوەی هەیە لە چیرۆکێکی ڕاستەقینە وەرگیراوە لە چیرۆکی کوژرانی ئەنتۆنیۆ ناڤارۆ سێردان کە لە ساڵی 2017 ئەو ڕووداوە ڕوویدا و case ەکە بە ناوی پیرێژنی ڕەشی پاترایکس ناوبانگی دەرکردبوو. چیرۆکی ڕاستەقینەیە، بۆیە سەرنجڕاکێشە و شایانی ئەوەیە بینەری بیت. ژن و مێردێکی ڕێک و پێک و ژیانێکی ئاسایی بەسەر دەبەن تاکو ئەوە دەبێت کە ڕۆژێکیان پیاوەکە دەمرێت، دەکوژرێت، ئیدی ڕووداوەکان دەست پێ دەکاتن و پۆلیس دەبینین گومان یەکەمیان ئەوەیە کە کارەکە کارێکی خۆکوژی بووە، بەڵام دواتر خێزانەکەی و پۆلیسیش دەڵێن کە بەڵێ هۆکارەکە خۆکوژی نەبووە، چونکە هیچ هۆکارێکی خەمۆکی یاخود هۆکارێک یان قسەیەک هەبووبێت کە ئاماژە بۆ بکات خۆی بکوژێت لە ئارادا نییە. بۆیە پۆلیس دوای ماوەیەک دەڵێن هۆکارە کوشتنی ئەو پیاوە کە ئەنتۆنیە لە ژیانی ڕاستەقینە خێزانەکەیەتی کە لەگەڵ دۆستێکی دەستی تێکەڵ کردووە بۆ کوشتنی مێردەکەی لەبەر دوو هۆکار، یەکەم لەبەر ئەوەی بگات بە میراتەکەی، دووەمیش بۆ ئەوەی هیچ بەربەستێک و ڕێگرێک لە بەردەمیاندا نەمێنێت و پێکەوە بە ئاسوودەیی بژین. جا ڕووداوەکان ڕووداوێکی سەرنجڕاکێشیە و ڕاستەقینەشە شایانی ئەوەیە کە بینەری بین. rating ی ئەو زنجیرەیە کەمە بە بڕوای من 6.5 لە 10، بەڵام بۆچی پێشنیاریم کردە چونکە هەست دەکەم ئەو چیرۆکەی کە لە زنجیرەکە باس دەکات لە ناو تاکی کورد یان ڕاستتر بڵێم لە ناو بیرکردنەوەی تاکی کورددا یەکجار زۆرە کە مەوزوعی بەکەم سەیرکردنی ئەو ئافرەتانەی کە جیابوونەتەوە جا بە هەر هۆکارێک بێت بۆیە بۆ ئێوەی خۆشەویستم پێشنیار کرد. زنجیرەکە ئەو سەرکەوتنە گەورە بەدەست نایەنێت بێگومان هەر لە rating ی کە 6.5 دایە دیارە بەڵام چیرۆکەکی جیاواز وە چیرۆکەکی ڕاستەقینەیە تۆ شتە ڕاستەقینەکان چیرۆکە ڕاستەقینەکان کە بە جوانی دەکرێنە فیلم شایانی ئەوەیە بینەری بیت بۆیە سێ زنجیرەی یەک لە یەکتر باشتر بێگومان یەکەم و دووەم زۆر لە سێم باشترن بەڵام سێ زنجیرەی جیاواز کە جیاوازن لە چیرۆکە تەقلیدیەکان و ئەو زنجیرانە و ئەو فیلمانەی کە بینیومانە بەڵێ ئەو سێیە زۆر جیاوازترن بۆیە شایانی بینینن بۆیە هیوادارم بینەری بن جا تۆی خۆشەویست بینەری هەر یەکێک لەو زنجیرانە بوویت ڕاو سەرنجی خۆت لە comment بنووسە ئەگەر بینەریشی نەبوویت هیوادارم بینەری بیت بزانم ئێوەی خۆشەویست چ زنجیرەیەک بۆ من و بۆ ئەوانەی سەیری ڤیدیۆکە دەکەن پێشنیار دەکەن جوانترین ڤیدیۆ یان جوانترین زنجیرە یاخود باشترین فیلم باشترین زنجیرەکە بینیوتانە بۆ ئێمەی پێشنیارکەن بۆ ئێمەش بۆ ئەوەی ئێمەش بتوانین سوودی لێ ببینین و زنجیرێک ئەگەر سەیرمان نەکردبێت لەسەر پێشنیاری ئێوەی خۆشەویست سەیری بکەین هیچم نەما لەسەر ئەو زنجیرەی هیوادارم بینەری بن هیچیشم spoil نەکرد بۆیە هیوادارم سەیری بکەن و چێژی لێ ببینن تا ڤیدیۆیەکی تر دێمۆ لاتان هەر لە خۆشیدا بن.